تا بە ناوی شانەی قەیرانەکانی تەندروستی پارێزگای کەرکوک پیرۆزبایی خۆمان ئاراستەی بوسڵمانانی جیهان و هەروەها بوسڵمانانی کەرکوک و هەروەها بوسڵمانانی هەرێمی کوردستان بە تایبەتی هەمویان ئەکەین هیوادارین ئەم ساڵ تەندروست بن و خەڵکی خۆ بپارێزێ لەم نەخۆشیە و ڕێنمایی پێ ڕێنمای تەندروستیەکان بەکاربێن بۆی بتوانن دوور بن. ئێمە سەرەتا ئەمڕۆ ئەم ئێوارەیە کۆمەڵێ بڕیار لە لیژنەی باڵای تەندروستی و سەلامەتی نیشتیمانی بەغداوە هات گەیشت پێمان یەکێک لەو بڕیارانە قەدەغەی هاتوچۆ لە شاری کەرکوک لە سەعات هەشتی ئێوارەوە تا پێنجی بەیانی قەدەغەی هاتوچۆ بە گشتیە بێ بەڵام بە ڕۆژەوە ئاسایە بێ و هەروەها هێچێ لەو بڕیارانەی تر ڕۆژانی هەینی و شەممە قەدەغەی هاتوچۆ بە گشتیە بێ و دەوام لە فەرمانگەکان بە هیچ جۆرێک ناکرێت جگە لە دەزگا ئەمنیەکان و دەزگا تەندروستیەکان و بڕیاری دیکە کەمکردنەوەی دەوامی ڕەسمی لە فەرمانگە حکومییەکان سەعاتێک لە هەموو فەرمانگە حکومییەکانی کەرکوک و هەروەها ئیستسنای ئەو کەسە ئەو دوکانی سەیدەلیانە و هەروەها دوکانی میوە و دوکانەکانی ناو بازار بۆ ئەوی خەڵک بتوانن بە نێزیکترین لێزیک شوێن بازاری خۆیان بکەن و پێویستەکانیان دابینکەن ئێمە و لێرەوە داواکارین لە هاوڵاتیانی شاری کەرکوک هاوڵاتیانی خۆشەویست بەم مانگە پیرۆزە پابەندی بڕیارەکان بن، خۆیان دوور بگرن، ماسک ببەستن، زیاد تێکەنڵ بن لە دانیشتن و ئەم شتانە و هەروەها لێرەشەوە داوا لە هاوڵاتیانی بەڕێز ئەکەین کە ئامادە بن و بچن ناو ناو خۆیان بنووسن چ بە ڕێگای ئەنتەرنێتەوە چ بە نووسین نووسینگەکانی سەنتەری تەندروستی لە کەرکوک لە قەتاعەکان هەمووی شەش قەتاعمان هەیە بە گشتی بۆی بتوانن فاکسین بەکاربێنن ئێمە ئێستاکە وەک تەندروستی کەرکوک سێ نەوعە ڤاکسین هەیە لە شاری کەرکوکات بەردەوام خەڵکی تەلقیح ئەکرێ هیوادارین ناو زوو پەلە بکەن بۆی بتوانن نەکەر خۆپارێزی بتوانن ژیانیان ڕزگار کەن لەم ڤایرۆسە وە هیوادارین تەندروست باش بن و ئێوەش سەرکەوتوو بن. ڕۆژانە ئێمە ژمارەکان زیاد دەکا ڕۆژانە مردوومان هەیە ڕۆژانە خەڵکمان هەیە لە خواروی پانزە ساڵەوە توش ئەبێ نەخۆشخانەکانمان نەخۆشی تێیە خەڵکمان تێیە وەزعیان هیلاکە بەڕاستی ئەمە نەکە لەسەر ئاستی کەرکوک ئەمڕۆکە خۆتان ئەزانن زیاتر لە 7500 ژمارەی توشبووان هەبووە زیاتر لە 39 کەس مردووە ئەمڕۆ ژمارەکان زۆر زیادی کردوە ڕۆژ بە ڕۆژ زیاد دەکانی سات بە سات خەڵکی خۆشەویستمان لێ ئەڕوا سات بە سات خەڵک توشە بێ بۆیە ئێمە داواکارین خەڵک خۆی بپارێزێ جگە لە خۆپاراستنەکە وەک باسمان کرد خۆی پاکسینەکە لێ بدا بۆ ئەوەی بتوانین دوور بین و بۆ ئەوەی خۆپارێزی و ژیانیان سەلامەت بێت.